کۆماری ئیسلامی یەکێک لە سیاسەتەکانی ئەوەیە کە ئیجازە نەدا ژن لە هیچ عەرسەیەک لە کۆمەڵگادا نەقشێکی بە سزای بێ. یانێ خۆیان قانوون یا یاسایەکیان داناوە کە تا حەدێ حوزوور ژن دیار بێت بەڵام نەک وا کە بتوانێ قسەی خۆی بباتە پێشەوە و کارەساز بێ بۆ موشکڵەکانی لە کۆمەڵگا بەڵام وەکو دێکۆرێک فەقەت نەمایانگەر بن ئەم ژنانە گەر حزوریان بێت لە ئیجتماعا تەنها وەک دێکۆرێ دانراون کە یانێ دەرکەون کە یانێ ئێمەیش بە وڵاتەکان تر بڵێن کە ژنان لە جامعەی ئێمەیشا جایگایەکیان هەیە کە بەڕاستی وا نییە و هەمیشە وەک ماکتێکی بێ تەحەڕوک و سامت بوون و ئیجازەی ئەوەیان نەبووە کە موشکڵاتی خۆیان لە جامعە بەیان بکەن و لە هەقی خۆیان دفاع بکەن. بەداخەوە ئیسا کۆماری ئیسلامی بە پاشێل کردنی مافەکانی بەشەریەت و فشار خستن لە سەر خەڵک هەموو بەر بە تەحەڕوک و چالاکی هەموو بزووتنەوەکان گرتووە. ئەمە تەنها بزووتنەوەی ژنان نییە تووشی ئەم کەم تەحەڕوکییە بووە، هەتا بزووتنەوەی خوێندکاران، لاوان، سەندیگاکان، هەموو ئەوانە کە لە ژێر فشاری ئەزیەت و ئازاری هێزە ئەمنییەکان موتەئەسفانە سەرکوت کراون و کەم تەحەڕوک بوون. بەداخەوە واقعیەتە.